ئەمە بە دڕندە ناو دەبرین، بەڵام ئێمەین کە ئەیان پارێزی. ئێمە بەبێ هەست ناسراوین، بەڵام هەر ئێمەین حەقیان دەسێنین. ئێمە ویچەرین، پارێزەری مرۆڤەکان لەم دنیا وێرانێ. هەرچییە گەڵێن با بیڵێ، ئێمە هاتوونیشی خۆمان بکەین. کەسێکی بۆ ئێمە گرنگ نییە، ئێمە بەڵێنێکە و یاومان. یاری ویچەرە باشترین یاری ساڵ دەستنیشانکرا لە 2015. لەگەڵ مامن لە کەناڵی ئەیس گەیمینگ لەم یاری ئەفسوناوی دەگمەنەدا.